پرسیارەکەی بەم شێوەیە، ئەگەر قەرزانەوە، یعنی ئەگەر پارەت هەبێ و قەرز نەدەیتەوە چەندێ گوناحبارەبی؟ وڵاهی بەڕێزان، قەرز طبعا کاتی ئەیکەی زۆر ئاسانە. هەر یەکێک لە ئێمە کاتێک ڕێ قەرز یەکێکەکەین زۆر ئاسانە، زۆر جورئەتەکەین، بە جورئەتەوە ڕێ داوای قەرز لە خەڵکەکەین. بەس کاتێک ئەیدەن پێمان وەریەکرین، دوایی سبحان الله زۆر نازانم بۆچی خەڵک ئەم زەمانە بۆ وای پێ هاتووە، یعنی كأنه کابرا تێ ماڵەکەتە بە. یا سبحان الله، ئێ بابە هەر تۆ دوێنێ محتاج بووی، ئەم لەبەر خاتری خوا بەبێ زیادەیەک، بەبێ ڕیبایەک، بەبێ هیچ قەرزێکی داوە بە تۆ، هاوکارتە. ئێ قەینا تۆزێ وەفات هەبێ، کاتێک کە پارەیەکت پیا کرد یعنی یەکسەر خەمی قەرزەکە بخۆ. یان هەندێ مسلمانێ ئەسڵەن کە ئەنەو قەرزار نییە. من زۆر سەیرم تێ لە مسلمانێک خۆی بە مسلمان بزانێ بیر لەوە نەکاتو کە قەرزارە. پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله علیه وسلم: مطل الغنی ظلم. ئەفەرمێ کەم تەرخەمیکردنی کەسێکی دەوڵەمەند لە دانەوەی قەرزەکەیان زوڵم و ستەمە. تەسەورەکەن با براینە، ئێستا وای پێ هاتووە حتا پیاوێکی باشیش ئەچێ داوای قەرز لە یەکێکەکە نایدا پێی. ئەمەنە خراپەکاران وا یعنی ئەم ئیشیان وا پێ کردووە، ئەمەنە ناشریان کردووە، کەسێکی چاک ئەڕام داوای قەرزەکە نایدا پێی. تۆ پارەتیش هەبێ خەڵک بێ داوای قەرزەکان لە ترسا نایدەی پێی. ئێ بەیانی گەرێ ڕاکەیەوە دوایە کابرا نایداتەوە. على الأقل تۆ بۆ نمونە ئیسە چووی داوای قەرزت لە یەکێک کرد، مەسەلەن بۆ مانگێک، دوای مانگەکە نیتە، هیچ نەبێت تەلەفۆنێکی بۆ بکە یا بچۆ بۆ لای پێی بێژە، بێژە برا فڵانە کەس، من زۆر شەرمەزارم، خەجاڵەتم، مەوعیدەکەی هاتۆ نەمداوەتەوە پێت، بەخوا نیمە. هەر ئەوە نەبڵێ تەواو، خۆ خەسار ناکەی. ئەی بۆ خۆتی لێشاری؟ ئەی بۆ ڕاکەی؟ ئەی بۆ ئەو ڕۆژە مسلمان ئەی وەڵی مۆبایلەکەم هەڵناگرێ مامۆستا؟ ئەوی دەی دەی دەی، دوای دو سێ ڕۆژ دوای ئەبینی وتی ئەزانی مامۆستا قفڵیشی کرد، خسێت بای بایەوە، ئەوی بلۆکی کردە مۆبایلە، نایەوێت ئینەکەشم بۆی بڕۆ. ئەوی دڵنیامیش هەیەتی، بەس ڕاشتی تری پێسێنێت، پارەکەی نادات. مسلمانێک دوکانی مۆبیلیاتی هەیە، بە من وتێتی مامۆستا فلانە کەس لە لام تەباقێکی بردووە، هەیەتی بۆ مەوعیدی دوو مانگ بردێتی، تەئکیدم هەیەتی. ئێستا ئەڕوا لە دوکانەکەی بەرامبەرم، ئەویشەن مۆبیلیاتیە، ئەڕوا شتتر ئەکڕێ، شتی شتێلێک کە پێویست نییە. هەر لە دوکانەکە نایەتە لای من بیکڕێ، عەلە لەقەل بێرە لای من بیکڕێ. ئەڕوا لە ئەو ئەیکڕێ بە حازری، نایەوە لای من. ئێ برا عەلە لەقەل بێرەوە بۆ لای ئەم، بڵێ کاکە گیان ئەوە قەرزەکەت، ئیسا ئەو شتەشمە بەرێ بە قەرز، هەم دووبارە خۆ قەرز، بەس ئەو قەرزە بەرێ و قەرزێکی تر بکە. ئەوی ئاوا حەسابم بۆ ناکە مامۆستا، بیکە خاتر خوا باس قەرز کە مامۆستا. وتم ئینشاءالله باسێکم. عەیبە ئینسانی مسلمان ئاوا.